باس لەوەکەین پاراستنی تۆڕە کۆمەڵایەتیەکان لە هێرشی هاک هاک بێگومان ئێستا بینی هەر تاکێکمان لەناو کۆمەڵگایە ئەکاونتێکی تایبەت بە خۆمانە جا هەندێک هەیە چەند ئەکاونتێکی کەشی هەیە بۆ خۆی بەڵام تا چەند توانیوێتی ئەم ئەکاونتانەی بپارێزێت چونکە ئێستا کەسانێک هەیە هەوڵێن لە ڕێگەی هاکەوە تەواوی زانیاری و تەواوی ئەو وێنە و ئەو نامانەی کە ئەم کەسە هەیەتی تایبەتە بە شەخسی خۆیەوە لە ڕێگەی هاکەوە بتوانێت لێی بەرێت و وە ئەمە چەندین گرفتی کۆمەڵایەتیشی لێکەوتۆتەوە ئێستاش بچینە دادگاکان چەندین کەیس ئەبینین لە بەردەمی پارێزەر و دادوەرە بەڕێزەکانە کە لە ڕێگەی ئەم هاکەوە چەندین کێشەی جیابوونەوەی خێزان و چەندین کێشەی کۆمەڵایەتی دروست کردووە بەڵام ئێمە چەند گرنگە هۆشیاریمان هەبێت زانیاریمان هەبێت گەر ئەکاونتێکمان هەیە چۆن بیپارێزین ئەگەر نەشمان زانی بیپارێزین چۆن پرس کەین کە تاوەکو زانیاریمان هەبێ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر زریان نەجات وەکو سەرۆکی بەشی تۆڕەکانی کۆمپیوتەر لە زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی کە بەڕێزیان ئێستا لای ئێمە میوانە. زۆر زۆر بەخێر بێی دکتۆر بەیانی گیان. باش دکتۆر گیان زۆر بەخێر. بەخێر زۆر بێی سپاس سەرچاوم. مەمنون بەڕێزت زۆر بەر سپاس. لەوەی بچینە لای ئەوەی کە چۆن خۆمان بپارێزین لە هێرش بەڵێ. تا چەند گرنگە هۆشیار بین بەرامبەر ئەوەی کە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارێنین ئەنجا ئەو کاتە ببینە خاوەنی ئەکاونتێکی خۆمان. بەڵێ سپاس بۆ میوانداریەکەتان. زۆر سپاس. سپاس بۆ تۆش. تەبعەن ئاشکرایە لە ئێستایا کە زۆربەی ئەو تاکانەی کە ئێمە هەمانە پابەندە بە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە. ئەمەش یەکێکە لەو بابەتانەی کە زۆر focus ی لەسەرە بۆ ئەوی کە تۆ بتانی چۆن خۆت بپارێزی لەبەرەوەی کە لە زۆربەی وڵاتەکانە کە ئێمە ئێستا ئەیبینین خاستان لە دوای بڵاوبوونەوەی ئەم نەخۆشیی کە هەیە خەڵکی زیاتر بابەتە تۆڕە کۆمەڵایەتەکان بەکارێنێت چ بۆ بابەتی خوێندن بێت چ بۆ بابەتی تر بێ بۆیە تەماشاکەین هێرشەکان زیاتر بووە و عەدەدی بەکارهێنەرەکان زیاتر بووە لە هەندێک لە وڵاتەکان گەشتۆتە ئەوەی کە ئەتوانین بڵێین لە سا هەشتای خەڵکەکەی بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتیەکان. تەبعەن ئەم بەکارهێنەرانەش بە دڵنیاییە ئەکەونە ژێر کاریگەری ئەوەی کە لەوانەیە کەسانێک هەبێ بیەوێت زانیاریەکانیان وەرگرێ، لەوانەیە کەسانێک هەبێ بیەوێت attack ی ئەکاونتەکانیان بکات. بۆیە خۆپاراستن یاخود ئەتوانین بڵێین چۆنێتی هۆشیاری تاک یەکێکە لەو بابەتە گرنگانەی کە لە ئێستایا زۆر ئیهتیمامی پێ زۆر باشە ئەیرێت. کەواتە دکتۆر وەکو خۆشت باست لێوە کرد هەمیشە وترێ خۆپاراستن باشترە لە چارەسەر بە کردن دڵنیاییەوە. ئێمە لە کاتێکا کە ئەکاونتێک دانێین تۆڕێکی کۆمەڵایەتی بەکارئەهێنین بەڵێ. چۆن لە سەرەتای دانانی ئەو ئەکاونتەوە ئێمە بتوانین ئەکاونتەکەی خۆمان پارێزین بۆی هیچ نەبێت تا ڕادەیەک بە دووری کەین لە هێرشی هاک. بەڵێ بە دڵنیاییەوە خۆپاراستن لە هەموو شتێک باشترێکە لەبەرئەوەی کە جاری وا هەیە کە ئەو ئەکاونتەی تۆ کە لە دەست دەرچوو لەوانەیە نەتوانی بە ئاسانی بیگەڕێنیتەوە. یەکێک لەو بابەتانەی کە زۆر گرنگی پێ ئەدرێ لە خۆپاراستنا ئەوەیە کە ئێستا زۆربەی ئەو تۆڕە کۆمەڵایەتیانەی کە ئێمە هەمانە بابەتی two factor authentication ی داناوە کە ئەمەیان یەکێکە لە بابەتە گرنگەکانی کە تاک پێویستە پەیڕەوی بکە ئەویش ئەوەیە یان ئەوەتا داوای ژمارەی مۆبایلت لێکە یان ئەوەتا داوای ئیمێڵێکت لێکا یان ئەوەتا داوای ئەوەت لێکا مەسەلەن fingerprint ێک بکەی یان face recognition ێکت هەبێ ئەمانە یەکێکە لە بابەتە گرنگەکان کە تۆ ئەتوانیت تا ڕادەیەکی زۆر خۆت بپارێزی بۆ نمونە کە داوای ڕەقەمی مۆبایلت لێکا هەچ کاتێک کەسێک ویستی داخلی ناو ئەکاونتەکەت بێ ئەو کۆدێک ئەنێرێتەوە بۆ مۆبایلەکەت ئەڵێ ئەم کۆدە داخڵ بکە کەواتە ئەمە یەکێک بوو لە ڕێگریەکان کە ڕێگری لەو کەسە ئەکات چۆن بتوانێت خۆی چۆن بتوانێت داخڵی ناو ئەکاونتەکەت نەبێت. بە شێوەیەکی گشتی ئێمە چەند step ێکمان هەیە بۆ خۆپاراستن، یەکێک لەوانەی کە زۆر گرنگە بریتییە لەوەی کە ئەو زانیاریانەی کە تۆ هەتە بۆ کێ share بکرێت. واتە بۆ نموونە من زانیارییەکم هەیە، بۆ نموونە من پۆستێکم هەیە بۆ کێی share بکەم، کێ بیبینێت؟ مەرج نییە هەموو پۆستەکانم هەموو کەسێک بیبینێ. بۆیە ئەم فلتەرکردنە، تەبعەن ئەمانە خۆی لە setting ی بەکارهێنانی سۆشیال میدیاکانە بە دڵنیاییەوە تیایەتی. بۆیە باشتر وایە کە تۆ بزانی بۆ کێی share ئەکەیت، باشتر وایە بزانی کێ ئەتوانێت بیبینێت، باشتر وایە بزانی کێ ئەتوانێت access کات بۆ ئەمە، ئەگەر شتەکەت public ە ئاساییە بە public ی share ی بکە، ئەگەر public نییە با بەس بۆ ئەو کەسانە بێت کە سوودمەندن لێی یا بەس بۆ ئەو کەسانە بێت کە نزیکن لە خۆتەوە. زۆر باشە زۆر کات دەکەوینە سەر ئەوەی کە ئەم شێوازەش بەکارێنین ئەگەر تاکەکە خۆشی نەزانێت پەنا با بۆ کەسانی شارەزا کە ئەم ڕێگایانەی فێرکات. بەڵام زۆر کات ئەم کەسە ڕووبەڕووی کۆمەڵێک حاڵەت یان دیاردەی کا بێتەوە لە ڕێگەی کەسەکانیەوە کە بۆ نمونە لە ئەکاونتەکە لای ئەدن بۆ نمونە هێرشێکی وایان ئەکاتە سەر تۆ ئەڵێی نا ئەمە کەسی نزیکمە چۆن لینکێکم بۆ نێرێت تووشی ئەمەم بکا ئێمە چۆن بتوانین لەم ئەم سنوورانە بپارێزین تر پەیوەندی نەبێ بەوەی کە من و کاک زریان هاوڕێکی زۆر زۆر نزیکین بەڵام ئیتر من هەموو شتێکی من تۆ وەربگرم. ڕاست. یەکێکی تر تەبعەن لەو step انەی کە باسم کرد گوتم چەند step ێکمان هەیە ئێمە یەکێکی تر لەو step انە ئەوەیە واتە تۆ کاتێک یەکێک add ە بۆ نێرێت بزانە کێیە ڕاست جارێ مەجموعەیەک مەجموعەیەک هەیە ئەسڵەن نابێ وەریگری سەیرەکەی سەیرەکەی یەکسەر دەسەکا بە message ناردن بۆ تۆ تۆ هێشتا add ەکەت وەرنەگرتووە بۆچی message ە بۆ ئەنێرێ سەیرەکەی لینکێکت بۆ ئەنێرێ یانی ئەمانە هەمووی نیشانەیە بۆ ئەوەی کە لەوانەیە ناڵێین 100% بەڵام لەوانەیە ئەم کەسە نیەتێکی باشی نەبێت بۆیە باشتر وایە تۆ بزانی کێ وەرەگریت کێ لەلاتە و یەک کۆمەڵ شتی تر هەیە کە زۆر گرنگە ئەویش زانیاریە کەسیەکانی خۆتە کە هەندێ جار وا باشترە تەنیا خۆت بیبینی یان کۆمەڵێک friend بۆ نمونە location share مەکە location بۆچی share ەکەی یان باشە لە ڕێگای location ەوە توانرێ ئیسا ئیسا ئەوە پێت ئەڵێم بۆچی location share مەکە location share مەکە ئیمێڵ و ڕقم تەلەفۆن عەینەن شت. کۆمەڵێک زانیاری مەسەلەن ئیشکردنت بە هەمان شێوە. ئەمانە یان لە دایک بوون یان شتێکی وا. ئەمانە بۆچی share ی مەکە؟ لەبەر ئەوەی تۆ لە سەرەتای دروستکردنی ئەو account ەوە کۆمەڵێک پرسیارت لێ ئەکا. لەوانەیە یەکێک لە پرسیارەکانی کە جوابت دابێتەوە ئەوە جوابەکەی بێ. یانی بۆ نموونە پێی وتووی ئیشەکەت چییە؟ من ئەڵێم مامۆستای زانکۆم. لەوانەیە لە کاتی دروستکردنی account ەکەیا پرسیارەکەی چی بووبێ وتیتی ئیشەکەت چییە؟ وتومە مامۆستای زانکۆم. کەواتە تۆ ئاسانکاریت بۆ کرد بۆ ئەو کەسە کە بتوانێت بێت reset ی password ەکەت بکاتەوە بتوانێت داخڵی ناو account ەکەت بێت. واتە گەر وەڵامی یەک پرسیار بزانێت لەوانەی کە تۆ وەڵامت دیاوەتەوە لە دروست کردنی ئەو ئیمێڵەیا ئەتوانێت هاکەکە. ئیحتیمالە ئیحتیمالە چەند step ێکی تر بڕوا بە دوایا لەوانەیە ئەگەر ئەو step انەش بزانێت شارەزای کەسایەتی تۆ بێت شارەزای ئەوە بێت حەزت لە چ سەیارەیەکە حەزت لە چ ڕەنگێکە حەزت لە چ خواردنێکە بە هەمان شێوە لەوانەیە باشە بتوانێت داخڵ باشە بێت. دکتۆر زۆر باس لە لینک ئەکرێ ئەڵێن هەموو لینکێک مەکەنەوە ڕەنگە زۆر کات تۆ لە ڕێگای کلیکێکەوە ئەو تۆڕە کۆمەڵایەتیەو لەدەست بەی ئێمە چ لینکێک نەکەینەوە بۆ نمونە ئەو لینکانەی کە ئیتر هەستەکی کە ئەمە هی هاکە چۆنە بە چ شێوازێکە؟ جارێ پێش هەموو شتێک کۆمەڵێک تۆڕی کۆمەڵایەتی هەیە کە با بڵێین ئەتوانین بڵێین سیقەی زۆر کەمە ئەو لینکانی کە لەو تۆڕانەوە یەت بە هیچ شێوەیە مەیکەرەوانێ بۆ نمونە من نسا شخصی خۆم هیچ لینکێکی تیک تۆک ناکەمەوە یان هەندێ لینک هەیە لینکە زۆر کورتەکان ئەو زۆر کورتانە ئیحتیمال هەیە با بڵێین لینکێک بێت کە فایلێکی attack ی پێوە ڕەبت کرابێت ئەمانە یان هەندێک لینک هەیە سەیرەکی ناوەکەی غەریبە یان بە شێوەیەکە هەوڵ بە ئەمانە نەکەیتەوانێ یان جاری وا هەیە ئێمە لە کاتێکا کە با بڵێین لینکێک share ئەکرێت یان کاتێک کە browser ێک بەکارێنین دوو پرۆتۆکۆڵمان هەیە یەکیان HTTP یەکیان HTTPS ئەگەر HTTP بوو تۆزێک کێشەی لەسەرە لەبەرئەوەی کە HTTPS ەکە دائیمەن secure ە واتە ئەو داتایانەی کە لەناویەتی هەمووی encrypt کراوە. ڕاستە. زۆر باشە دکتۆر بێینە سەر ئەوەی کە بەڕاستی ئەمانە هەمووی زانیاریە گەر تۆ شارەزاییت هەبێ بیزانی بۆی کە نەیکەیتەوە بەڵام کەسانێک هەیە بەڕاستی ئێستا بینی نەک لەسەر کۆمپیوتەرەکەی ئێستا مۆبایلە زیرەکەکان هاتووە کە بەردەوام فەیسبوکەکەی کراوەتەوە بەردەوام ئینستاگرامەکەی کراوەتەوە بەرام سناپچاتەکەی کراوەتەوە بەڵام تا چەند گرنگە ئێمە کۆمەڵێ وێنەی تایبەت و کۆمەڵێ نامەی تایبەت و کۆمەڵێ شتێک کە تایبەتە بە ناسنامەی منەوە نەیخەینە ئەو تۆڕە کۆمەڵایەتیانە چونکە ئەزانین ڕۆژ بە ڕۆژ هێرشەکان زیاتر هەنگاوی زیاتر ئەنرێ بەدڵنیاییم. ئەمە تا چەند گرنگە پێم خۆشە تۆ زانیاری بێ لەسەر ئەو بابەتە. وەکو لە سەرەتاوە باسم کرد ئەگەر ئەو زانیاریانەش دائەنێیت ئەگەر وێنە دائەنێیت ئەگەر زانیاری خۆت دائەنێی هەوڵ بە بزانە بۆ کێی دائەنێی. یەعنی لەوانەیە کۆمەڵێک friend ی زۆر نزیکت هەبێ ئاساییە custom یان کە با ئەوانە بیبینن لەوانەیە حەزکەی برادەرتە لەوانەیە کەسێکی خۆتە حەزەکەی پۆستەکەت ببینێ بەڵام ئەوەی کە گرنگە هەموو شتێکت با public نەبێت هەموو شتێکت کراوە نەبێ بۆ هەموو کەسێک کە بتوانێت بیبینێت. زۆر باشە دکتۆر شتێکی تر هەیە ئەڵێن بۆ ئەوەی کە password ی ئیمێڵ و password ی بۆ نمونە فەیسبوک بێ ئینستاگرام بێ هەر تۆڕێکی کۆمەڵایەتی تر بێ ئەڵێن با لەبیرمان نەچێتەوە password ی ئیمێڵەکەمان یەک شتە هی فەیسبوکمان یەک شتە هی ئینستاگراممان یەک شتە واتە password ی زۆرێک لە ئەو بابەتانەی کە ئێمە پێویستمان پێیەتی لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکانەوە یەک password ی بۆ دانێین بەڕای تۆ ئەمە تا چەند کارئاسانیەکە بۆ کەسی کە هاکەکە؟ دەست خۆش بێ ویستم خۆم باسی password کەم باش بوو باستان کرد تەبعەن password یەکێکیە لەو شتە گرنگانەی کە ئێمە ئەبێ گرنگی پێ بێت جارێ سەرەتا پێش هەموو شتێک password پێویستە میکس بێ واتە لە چەند شتێک پێگات بێت character character ەکانیش بۆ نمونە capital و small ی تیا بێت number ی تیا بێت لەگەڵ symbol ەکانی کە ئێمە هەمانە ئەو نیشانانەی تیا بێت با واز لە تەمەنەکەی خۆمان بێنین 1900 ئەوەنە یەکسەر هەمووی بۆی بیری نەچێتەوە. خۆی خۆی ئەو موشکیلەکەیە ناوی مناڵەکەی ئا ناوی مناڵەکەی ڕۆژی عید زەواجەکەی ئەوە زۆر ڕۆژی ئاسانە. تەخەڕوجەکەی ئەما ئەمانە تەبعەن ئەگەر search کەی پێت ئەڵێ لەم ساڵە چەند هەز چەند ملیۆن password شکێنراوە کە هەمووی ڕەبتی هەبووە بەوە جارێ password ی یەک دوو سێ چوار پێنج شەش ئەڵێ second نابا ئەشکێنرێت ئەوجا ئەوەنە خەڵک دایناوە یەکێک لەوانەی کە وتمان password ەکەت پێویستە میکس بێت لەمانە پێک بێت character ەکانی با زۆر بێت هەتاوەکو عەدەدی character زۆر بێت شکانی password ەکەت کاتی زیاترەوێت بۆ نمونە خۆی تۆڕە کۆمەڵایەتەکە بۆی داناوی ئەڵێ با لە هەشت کەمتر نەبێت تۆ بیکە بە دە بیکە بە پانزە بیکە بە 20 با 20 بێ 25 بێ ئەمە ئەوە زائیدەن هەوڵ بە password ەکانت جیاواز بێ فەیسبوکەکەت با password ێک بێت ئیمێڵەکەت با password ێک بێت سناپەکەت با password ێک بێت هەموو password ەکانت جیاواز بێت لەبەر ئەوەی ئەگەر یەکێکیشیان ئەتاک کرا باشە. تۆ ئەوانی ترت پارێزراو بێت لەوانەیە ئەگەر ئێستا بۆ نمونە تۆ فەیسبوکەکەت هاک بکرێ ئەتوانیت لە ڕێگەی ئیمێڵەکەوە فەیسبوکەکەت بێنیتەوە بەڵام تۆ فەیسبوکەکەت و ئیمێڵەکەت هەمان password بێت بە دڵنیاییەوە کە ئەوی هاک کرد ئەویشیان هاک ئەکات. ئەی دکتۆر ئەگەر لەبەر. password ی ئیمێڵەکەی بیر نەما بۆ کاتە ئەتوانێ وەریگرێتەوە؟ password ی ئیمێڵەکەت بیر نەماوە ئاساییە کۆمەڵێک فاکتەری ترمان هەیە بۆ نمونە هەر لە ئیمێڵەکەتا پێی وتوی ڕەقەم مۆبایلەکەت داخڵ کە بۆی پێی وتویت ئیمێڵێکی تر داخڵ کە مەسەلەن ئینجا ئەو دیاردەیە تەرەکەین خەڵک شتمان بۆ دابنێ یانی خۆمان چی بۆ لای دوکانارێک ئەڵێی ڕاستە. ئیمێڵێکم بۆ دابنێ ئەڵێی فڵان ئەکاونتم بۆ دابنێ ئەوە ئەوە تۆزێک کێشەیە و هەتا کەسی نزیکیشە با بۆت دانەنێ شتەکان زۆر ئاسانە لەبەر چاوتایە هەمووی هەموو step ەکان بە ئاسانی پێی وتوی ڕێگاکانی پێ وتویت. گۆڕانی گۆڕینی password یش بە بەردەوامی یانی چی بەلایەنی کەمەوە شەش مانگ جارێ password ەکەت بگۆڕە قەیچێک بۆچی؟ هەر symbol ێک زیاکە symbol ێک کەم کە لەوانەیە لەوانەیە لە ماوەی ئەم شەش مانگەیا کەسێک توانیبێتی password ەکەی تۆ دەست بکەوێت و بەکاری نەهێنابێ زۆر باشە. یان لەوانەیە بەس monitor ی account ەکەت بکا هیچ ناکا هیچ شتێک ناکا کە تۆ پێوەی دیار بێت بەڵام تەنیا monitor ی account ەکەت ئەکا بۆیە شەش مانگ جارێ password ەکەت بگۆڕە و عادەتەن کە password یش ئەگۆڕین ئێمە یەکسەر message ێک یەت ئەڵێ لە هەموو account ەکانی کە logout کەم بڵێ logout ی کە داخڵی کەرەوانێ بۆ ئەوی کە توشی و کێشەیە نەبی. دکتۆر با باسی ئەوانەی کە ڕۆژانە بەرمانەکەوێت هەر یەکێکمان مۆبایلی زیرەکەکانمان پێیە مەرجە هەموو کاتێ ئێمە ئۆنلاین بین لەو ئەکاونتەی خۆمان؟ مەرج نیە هەموو کاتێک ئۆنلاین بیت ئەگەر ئەگەر ئیشەکەت وایە بە بەردەوامی بەکاری بێنیت ئاساییە ئۆنلاین بیت بەڵام هەر لە ناو setting ی social media کانە زۆربیان تیایەتی کە پێت ئەڵێ لە ئێستاە چەند کەس active ە لەسەر ئەکاونتەکەی تۆ چەند device active ە لەسەر ئەکاونتەکەی تۆ بۆ نمونە تۆ تەنیا لە مۆبایل و کۆمپیوتەرەکەی خۆت ئەیکەیتەوە سەیرەکەی کە ئەیکەیتەوانێ سێ مۆبایلیکە سەیری ئەکاونتەکەی تۆ کات لەم حاڵەتەیە ڕاستەوخۆ password بگۆڕە و logout ی هەموو ئەوانە بکە یانی کە password دەگۆڕین message ێکت پیشانەیە پێت ئەڵێ logout ی ئەکاونتەکان بکەم کە بەم ئەم ئیمێڵی توی ئەم ئیمێڵی لەسەرە یان ئەم social media ی لەسەرە ڕاستەخۆ logout ی کە password ەکەت داخڵ کەرەوە ئەوە ئاسانترە. باشە دکتۆر شتێکی تر هەیە زۆر باس دەکرێت بۆ نمونە کاتێک کاچین بۆ شوێنێکی گشتی بۆ کافتریایەک بێت بۆ شوێنێکی گشتی بێت ڕاستەخۆی تر وا فێر بن بەدوای connect ە بی. وایفایەکا گەڕیم بزانین هەیە وایفای free یە دۆزینەوە بۆ نمونە زۆر کات دەڵێت لە ڕێگای connect ی تۆ بۆ وایفایەوە ئەگەری ئەوەی هەیە کە داتاکانی ناو مۆبایلەکەی تۆ بچێت بۆ شوێنێکی تر ئەمە تا چەند ڕاستە ئێمە ئەبێت هەرکە وایفایەکی free مان بینی ڕاستەوخۆ connect بین پێوەی بەڕای تۆ؟ بە تەئکیدی لە زۆر شوێنە تەبعەن ناتوانین بڵێین هەموو شوێنێک وایە بێگومان. لەبەرئەوەی کە شوێن هەیە کە پێویستی بەو ئیشە نییە بەڵام شوێن هەیە لەوانەیە پێویستی بەوە بێت تۆ connect مەبە بە هەموو وایفایەکەوە لەبەرئەوەی کە ئەتوانرێت monitor ی ئەو وایفایە بکرێت monitor ی چی ئەکرێت monitor ی ئەو ئاڵوگۆڕی داتا و زانیاریانە ئەکرێت کە تۆ لەو کاتەیا بەکارێنی بۆ نمونە تۆ چاتەکەی لەگەڵ ڕەفیقێکتا ئەتوانێت monitor ی ئەوە بکات ئەتوانێ ئەوە ببینێت لەم حاڵەتەیا جاری وا هەیە لەوانەیە تۆ password ەکەت داخڵ کەی لەوانەیە تۆ ڕەقەم حسابیەکەت داخڵ کەی لەم کاتەیا کە ئەو ئەوەی بینی ئەتوانێت داخڵی ناو ئەکاونتەکەت بێت مەرجیش نییە بۆ هەموومان بێت ئەم شتە مەرج نییە لە هەموو کافتریا و شوێنێکی گشتیا بێت بەڵام حەزەر واجبە. زۆر باشە دکتۆر لەگەڵ ئەوەیا ئێستا بەداخەوە من لە سەرەتای قسەکانیشما زۆر کێشەی لێکەوتۆتەوە ئەم بابەتە یانی بۆ نمونە ئێمە گەر وەک خۆمان وەکو گەنج ئەتوانین تۆزێ شارەزاییمان هەبێ لە بوارەکە بەس زۆر جار دایکێ لە ماڵەکەیا دانیشتوە خەریکی ئیشە مۆبایلەکە بە دەست مناڵەکەیەتی نازانێت چۆتە سەر ئەکاونتەکەی و نامەیەک send بووە یاخو لینکێک شتێک وێنەیەک send بووە دوایی دواجار ئەمە کێشەی لێکەوێتەوە ئەمە لە وڵاتە پێشکەوتوەکانی بەڕێزیش لەوانەیە باشتر شارەزا security کی زۆر باش هەیە بۆ ئەم حاڵەتە بۆی کە دەقا دەق لە کاتی خۆیا ئەمە بۆستێنرێ یانی بڵاو نەبێتەوە ئایا لە لەلای خۆمان کار لەسەر ئەم بابەتە کراوە گەر یەکێ تووشی ڕووبەڕووی حاڵەتێکی وا بۆوە کە بە زووترین کات چارەسەری ئاسایشی بۆ بکەن؟ وەڵاهی بۆ بە نیسبەت ئەوەوە جارێ پێش هەموو شتێک لە تۆڕە کۆمەڵایەتیەکانا لە وڵاتان چ option ێک بەردەستە لای ئێمەش بەردەستە بەڵێ. بەڵام گرنگ ئەوەیە کە بزانین چۆن بەکاریێنین گرنگ باشە. ئەوەیە بزانین چۆن ئەو شتانە بڵاو ئەکرێتەوانێ چۆن بتوانین ڕێگری لە بڵاوبوونەوەی بکەین و بە نیسبەت با بڵێین ئاسایشەوانێ بە نیسبەت ئەوەی کە پارێزگاری بکرێت تەس هەستەکەم لێرەش هاوکاریەکی زۆر زۆر هەیە بۆ خەڵک بۆ کەسانی ئاسایی بۆیە ئێمە دایمەن من هەر کەسێک کە قسەم لەگەڵ ئاکات ئەکاونتەکەی هاک کراوە یان شتێک ڕوبەڕووی شتێک بۆتەوە پێش هەموو شتێک ئەڵێم بڕۆ لە لایەنێکی فەرمی ئەم شتە تۆمار بکە بۆچی لە لایەنێکی فەرمی تۆماری بکات لەبەرەوەی لە دوای ئەوەی کە ئەم تۆماری کرد هەر شتێک ڕووبا لەسەر ئەم ماڵ نییە لە ئەم مەسول نییە لی. تۆ کابرا لەوانەیە لە ڕێگەی ئەکاونتەکەی تۆ هەڕەشە لە یەکێک بکات ڕاستە. بەڵام ئەگەر تۆ چووبیت لە پۆلیس لە ئاسایش لە شوێنێک وتبێتت من ئەکاونتەکەم وای لێکراوە من کەسێک داخڵی ناو ئەکاونتەکەم بووە لە دوای ئەوە هەر شتێک ڕووبات مەسولیاتەکە لەسەر تۆ کەمترە بێتەوە مەسولیاتەکە لەسەر تۆ نامێنێت. باشە دکتۆر هاک کردن بەتەنها بەس بە ناردنی لینکە بێ لە کەسی هاکەرەوە بۆ ئەو کەسەی کە مەبەستێتی هاکی کا یاخود لە چ ڕێگایەکی ترەوە هاک ئەکرێت؟ ڕێگاکان زۆرن ئەگەر ئێمە باسی ڕێگاکان بکەین بەڵام ئەوەی کە ئێستا زۆر بەربڵاوە ئەوەیە کە ئەڵێین لە ڕێگەی لینکەوەیە زۆر لە جار ڕێگای لەوانەیە وێنەوە ئەکرێت لە دکتۆر؟ ڕێگەی وێنەوە ئەتوانی هەر ئەو لینکە ڕەبت کەی بە وێنەیەکەوە ئەتوانی فایلێک ڕەبت کەی بە وێنەکەوە کە تۆ کلیکت لەسەر وێنەکە کرد ئەو فایلە active ئەبێ لەناو سیستمەکەی تۆیا کە ئەوە بۆیە ئەکتڤ ئەو بوو لە پرسیارەکەم چونکە زۆر کەس هەیە ببورە قسەکەشم پێ بەڵێ. بڕی ئەڵێ من هیچ لینکێکیشم نەکردۆتەوە بەڵام ئەکاونتەکە ڕاستە. لە دەستی خۆما نەماوە هاک کراوم. بەڵێ لە ڕێگەی لە ڕێگەی لەوانەیە جاری وا هەیە لە ڕێگەی دابەزانی application ێکەوە بێت ئەو application انەی کە تۆ دایابەزێنی زۆر application هەیە جاری وا هەیە سەیرەکەی لە store ەکەی خۆتا ڕێگە پێدراو نییە تۆ پەنا بەیتە بەرەوەی کە لە لینکێکەوە download ەکەی کە لە لینکێکەوە download ەکەی option ێک تەیاتی ئەڵێ چی ئەڵێ ئەم بەرنامەیە لای تۆ ڕێگە پێدراو نییە خۆت ڕێگەی پێ بە کە ڕێگەت پێیە لەوانەیە ئەو بەرنامەیە بێت بە یەکێک لەو سەرچاوانەی کە زانیاریەکانی تۆ بڵاو بێتەوە زانیاریەکانی تۆ کۆنترۆڵ بکات یان لە ڕێگەی وێنەوە یان لە ڕێگەی هەر شتێک لەوانەی کە ئێمە ئەتوانین کلیکی لەسەر بکەین ئێمە ئەتوانین بیکەینەوە ئێمە ئەتوانین install ی کەین زۆر جار یەکێکی تر لە خۆپارێزیەکان ئەوەیە کە جاری وا هەیە نەفەرێک دەسەکات بە message ناردن لەسەرێک لەسەرێک یان سەیرەکەی ئەو نەفەرە quiz ێکت بۆ ئەنێرێ game ێکت بۆ ئەنێرێ ئەڵێ کلیک لەسەر ئەم game ە بکە وایە و وایە و تەماشاکەی بۆت ئەڕازێنێتەوانێ تۆ وا لێکات کە تۆ کلیکی لەسەر بکەی ئەم شتانە هەمووی هەتاوەکو هۆشیاریت زیاتر بێت خۆپاراستنەکە لە هەموو شتێک باشترە. دکتۆر لەگەڵ ئەوەشا با دیاردەیەکی کەش باس کەین لەبەرئەوەی کە ساڵانە چەندین quality باشتری ئامێرە زیرەکان یەت ئێمەش حەزەکەین زیاتر خاوەنی ئەو ئامێرانە بین ئەچینە بازاڕ ئەم ئامێرە گۆڕین لە خۆشی ئەو ئامێرەکەی کەینە دەست ڕەبتیەکا بە کۆمپیوتەرەوە ئەمە تا چەند گرنگە پێشتر خۆمان دڵنیا بووبین لە وێنە و ڕەسم و نامە و ئەوانەی زانیاری لەسەر منە بۆی تێکەڵ نەبێتەوە بەناو کۆمپیوتەری ئەوە. وەڵاهی بە بۆچوونی من و هەتا ئێستاش کە خۆم بەکارهێنەری مۆبایل و کۆمپیوتەرم هەتا بەڵێ. ئێستا هیچیانم نەفرۆشتووە کۆنەکان هیچی نافرۆشمەوە لەبەرئەوەی کە زەمان نییە. ڕاستە. ئەگەری یانی هەیە ڕۆژێک ئەو بێتەوە. وێنە و شتانەی کە هەتە delete یشت کردبێت زۆر ئاساییە لەوانەیە لەوانەیە لە ئێستایا نەبێت بەڵام لەوانەیە ڕۆژێک بێت بەرنامەیەک هەبێت شتێک هەبێت کە بتوانێت هەموو ئەو شتە کۆنانە بگەڕێنێتەوە لەوا لە ئێستاشا هەیە بەڵام سەیرەکەی بە کەمترین هەیە و ئەو مەسەلەی ئاڵوگۆڕکردنە خاسەتەن بۆ جیلی ئێستا پێویستی بە دوکان نییە، پێویستی بەوە نییە بچی لای کەسێک بۆت بکا، پێویستی بەوە نییە بچیت لە بازاڕ بۆت بکا، هەموو option ەکان بەردەستە. لەوانەیە application مان هەبێت هەردوو مۆبایلەکە لای یەکەوە دانێ یەکسەر ئەیگوێزێتەوە، دوو مۆبایلەکە بکێشە بە یەکا ئەیگوێزێتەوە، هەموو داتا و زانیاریەکان. لە نۆکیای کۆنا تیای بوو. لە نۆکیای کۆنا contact ەکانت پێویستی نەئەکرد تۆ دانیشی هەمووی کۆپی بکەیتەوانێ. بەرنامەیەک هەبوو داتەبەزان لە هەردووکیا دوو مۆبایلەکە دەکێشا بە یەکتری ئەکاونتەکانی بۆ گواستیتەوە. ئێوە لە کۆنا وا بوویت لە کۆنا یانی بڕوا بکە تەسەورەکەم لەوانەیە دە ساڵ لەمەو پێش ئەو شتە هەبووبێ ئیتر لە ئێستایا بزانە گەیشتۆتە چ ئاستێ پێویست ناکات تۆ ئەم شتانەی خۆت بیتە دەست کەسێک هەموو کەسێک یعنی کە من ئەڵێم کەسێک شەر نییە کەسی دەرەوە بێت لەوانەیە نزیکی خۆت بێ لەوانەیە برادەرت بێ لەوانەیە کەسی زۆر نزیکی خۆت بێ حتا ئەتوانیت خۆت لێپرسراوی شتەکانی خۆت. زۆر باشە دکتۆر وەکو دوایین پرسیارە من پرسیاری ئەوە بکەم بۆ نمونە کەسێک کە یەکێک لە تۆڕە کۆمەڵایەتیەکانی هاکەکرێ ئیتر خەمی ئەوەی لێ کە ئیتر تەواو ئەو تۆڕە کۆمەڵایەتیە ئەم نابێتەوە بە خاوەنی وەرگرتنەوەی هەروا ئاسانە یاخود چ تۆڕێکی کۆمەڵایەتی هەیە کە ئیتر ئەو کەسە بە کوردەواری بڵێی دەستی لێ بشا تەواو بەتەمای نەبێ. بە نیسبەت ئەوەی کە کەسێک کە کاتێک یەکێک لە ئەکاونتەکانی لە دەست ئەچێت ئیتر هەر چیەک بێت تۆڕی کۆمەڵایەتی بێت ئیمێڵ بێت یان هەر بەرنامەیەک بێت ئەم ئەکاونتانەت کە تۆ لە دەست ئەچێت گرنگ ئەوەیە تۆ پێشتر بیرت لەوە کردبێتەوانێ کە چ ڕێگەیەک بگریتە بەر بۆ ئەوی کە کاتێک لە دەست دەچێت وەری بگریتەوە ئەوەی کە لە بیدایەتەوە باسم کرد two factor authentication ئەوە ئیستیفادەکەیەتی من ئەگەر ئەکاونتەکەم لە دەست چوو بێت داوای ئیمێڵم لێ بکات بە ئیمێڵ ئەتوانم reset ی password ەکە بکەمەوە ئەگەر کەسەکەش کۆنتڕۆڵی کردبێت دتوانم reset ی password ەکە بکەمەوە ئەتوانم لە ڕێگەی ڕەقەم مۆبایلەوە خاستەن ڕەقەم مۆبایل شتێکە زۆر زۆر یەکێکە لەو بابەتە باشانەی کە ئیزافە کراوە ڕەقەمی مۆبایل هەموومان ئەزانین کە ئەمە دایم بە دەست خۆتەوەیە دایم لە لای خۆتە بۆیە ئەتوانین لە ڕێگەی ئێوە ئێمە reset ی ئەکاونتەکان بکەینەوانێ بتوانین وەری بگرینەوە. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ زۆر سوپاس تەواوی بۆ زانیاریەکانت دەستت خۆش ماندوومان سپاس کردی بۆ تۆ زۆر دەست سوپاس چاوت سپاس خۆش بۆ بێت ئامادەبوونت سوپاس دەستت خۆش دووبارە. سوپاستان ئەکەم. سپاس.